خۆشەویستان، هەمیشە گوێبیستی ئەوە بووین کە تەکنەلۆجیا دەستی بەسەر هەموو بوارەکانی ژیاندا گرتووە و لە هەموو بوارەکانی ژیاندا دەکرێت سوودی لێ ببینین، تەنانەت لە بەیانیانەوە کە هەڵدەستین لە خەو هەتاوەکو کۆتایی ڕۆژەکەمان دەکرێت سوود لە تەکنەلۆژیا ببینین لە کارەکانی ڕۆژانەماندا. و تەکنەلۆژیا گرنگی و سوودێکی باشی هەبووە بە تایبەت بۆ خاوەن پێداویستیە تایبەتەکان لە نێویشیاندا بە تایبەتتر بۆ نابینایان. لەم تەوەرەدا باس لە سوود و گرنگی تەکنەلۆژیا دەکەین لە لەو لە مەجالی خاوەن پێداویستی تایبەت بە تایبەت نابینایان، بزانین چۆن توانیویانە سوود لە تەکنەلۆژیا ببینن و داهێنانەکانیان چی بوو بە تایبەتتر کاتێک کە خۆیشیان نابینا بن و زیاتر هەست بە مەناعەتی نابینایان دەکەن و دەزانن پێداویستیەکانی نابینایان چییە و گرنگی زیاتری پێدەدەن. لەم تەوەرەدا باس لەوە دەکەین کە بزانین گرنگترین داهێنانەکان چین و چۆن تواندراوە سوود لە تەکنەلۆژیا وەربگیرێت بە میوانداری زۆر بەڕێز سیروان عوسمان شارەزای تەکنەلۆژیا و هەروەها سەروەت عیزەت شارەزا لە بواری پرۆگرامەر. زۆر بەخێر بێن. زۆر سپاستان ئەکەم بەڕێزم. کاک سیروان ئەمەوێت لە تۆ دەست پێ بکەم بزانم تەکنەلۆژیا چۆن توانیویەتی سوود بە نابینایان سوود بە نابینایان بگەیەنێت و نابینایان چۆن توانیویانە سوود لە تەکنەلۆژیا وەربگرن؟ دەستان خۆش بێ، سپاس بۆ ئەم چاوپێکەوتنە. ئێمە وەکو چینی نابینایان توانیمانە کە سوودمەند بین لە تەکنەلۆجیا بەهۆی بەرنامەی ناتقەوە لە مۆبایلی زیرەکە بەهۆی VoiceOver ەوە کە لە ئەپڵا هەیە توانیومانە سەرجەم ئەو کارانە ڕایی بکەین کەوا چاوساغ ڕاییان ئەکەن و توانیمانە بە زیادەوە ئەو کارانە جێبەجێ بکەین کە لە مەجالی تەکنەلۆجیایە هەیە و بۆ کۆمپیوتەریش لە ڕێی بەرنامەی ناتقەوە توانیمانە سەرجەم ئەو بەرنامانە بەکار بێنین کە کاروباری خۆمانی پێ بەڕێ بکەین. کاک سیروان ئەو دوو بەرنامەی کە ئاماژەت پێدا لە هەم هەردوو سیستەمی ئەندرۆید و iOS بەردەستە؟ بۆ مەسەلەی ئایفۆن VoiceOver ە، بەڵام بۆ گالاکسی و ئەندرۆید با بڵێین TalkBack ە. کە بەڵام لە هەمووی باشتر ئایفۆنە، ئەپڵە توانیوێتی کە بە شێوازێک ئەو بەرنامەیە دروست بکات ئێمەی نابینا هەست بە نابینایی نەکەین، زۆر کات کاری وا بەو مۆبایلە کەین یاخود لە مەجالی ئەنتەرنێتوانەیە ئیشی واکەین چاوساغ سەریە سڕمێ. ئێسا بەش بە حاڵی خۆم تا ئێستاکە دینارم بە Apple ID نەداوە، بۆ خۆم ئەتوانم Apple ID دروست کەم، بۆ خۆم ئەتوانم سەرجەم ماڵپەڕەکانی ئەنتەرنێت بەکار بێنم و بەبێ هیچ کێشەیەکیش. زۆر کات کە کەسوکاری خۆم هاتنەتەوە بۆ لای من کە گرفتێکیان هەیە لە فەیسبووک بێ یاخود لە ماڵپەڕەکانی تر بێت من بۆیان چارەسەر بکەم. یاخوا دەستان خۆش بێ. زۆر سپاس. کاک سەرۆک گیان بەخێر بێیت. زۆر سپاس، دەست خۆشی بەرنامەکەتان لێ. بەخێر بێ یاخوا. کاک سەرۆک ئێمە زۆر جار کە تۆڕە کۆمەڵایەتیەکان یاخود مۆبایل بەکارێنین من خۆم زۆر جار یانی وا بیرەکەم ئەڵێم خۆزگە ئەوان چۆن بەکاری بێنن چۆن بتوانن سوودی لێ وەربگرن، یانی ناڕەحەتیەکم هەیە کە مەسەلەن کۆمەڵێ شت هەیە کە لەوانەیە بیبینم پێم خۆش بێ کە کەسای نابینا لەوانەیە هەستەکەم سوودی لێ نەبینێ، چۆن چۆنیە تێڕوانینی ئێوە چۆنە بۆ تەکنۆلۆژیا؟ بەکارهێنانی تەکنۆلۆژیا وای کردوە ئەمڕۆ ژیانی هەر یەک یەک لە تاکانی کۆمەڵگا ئاسان کات. بەڵام بە تایبەتتر بۆ نابینا زیاتر ئاسانی کردووە. بە نمونە ئێمە هەر لە کاتژمێرێکەوە وەریگرین کە ئەتەوێ بزانی کاتژمێر چەنە ئاگدار دەکاتەوە. جاران نابینایان لە ساڵی هەشتاکانا لە ڕێگەی پشتی سەریانەوە ئەیانزانی کاتژمێر چەنە. چۆن؟ کاتێک کە ئەهاتە دەرەوە بۆ نمونە لە ماڵی خۆیان ئیزانی ئاڕاستە چۆنە ئەوەستا پشتی سەرێک کرە خۆرەکە پشتی سەری ناسک بوو کە خۆرەکە لی ئەیا بە بگەرمی خۆرەکە ئەیزانی ئایا دەی بەیانیە یانزەی بەیانیە دوانزەیە بەم جۆرە وە بۆ دوانی ڕۆژ بە هەمان شێوە. یانی ئەو تەکنیکێک بۆ کە لە کۆنا بەکار هێنراوە چەندین تەکنیکی تریان بەکارهێناوە حتا هەیان بووە بەتوانا بۆ هەر خۆی بە زاکیرەی خۆی زانیوێتی بە نزیکەی سەعات چەنە. بەهەرحاڵ ئێستا تەکنەلۆجیا وای کردووە ئەمە زۆر ئاسانتر بووەتەوە لە ڕێگەی موبایلەکەی دەستیەوە و خۆشبەختانە ئێمە کە کاتژمێری زیرەک لە ساڵی 2018ەوە بەرهەممانی ناوە بە زمانی شیرینی کوردی بە چوار قۆناغا تێپەڕیوە و لە بوارەکانی تریشا هەر لە بواری کۆکردنەوەی داتا و زانیاریە، هەر لە بواری خوێندنە، حەتا لە بواری ڕێگاکردنە، کاتێک کەسێک هاتوچۆکا بۆ شوێنێک ئێستا GPS هەیە کە تایبەت بە نابینا بتوانێت بەکاربێنێ، یان چەندین هۆکار یاخود گۆچانی زیرەک، چەندین هۆکاری تر، ئەمانە هەمووی لە تەکنەلۆژیاوە بەرهەم هاتووە. کەسانی نابینا زیاتر توانن سوودی لێ وەرگرن، زیاتر توان کارەکانیان پێ ئاسان کەن. بۆیە توانین بڵێین ئەگەر بۆ کەسێکی ئاسایی. بەشێک لە ژیانی ئاسان کردبێ بۆ کەسێکی نابینا یاخود نابیست یاخود نادوو ڕەنگە زۆر زۆر زیاتر کارئاسانی کردبێ. کاک سیروان مەرجە ئەو کەسە خوێنەوارتر بێت، خوێنەواری باشتر بێت بتوانێت زیاتر سوود لە تەکنۆلۆژیا وەربگرێت یان کەسێک کە خوێنەواریش نەبێت دەتوانێت نابینا بێت و سوود لە تەکنۆلۆژیا وەربگرێت؟ خۆی ئەم بەرنامانە کە دروست کراون کارئاسانیە بۆ ئەو کەسانەی کەوا خوێنەواریشیان نەبێت لەبەرچی کە ئەچێتە سەر ئەو بەرنامەیە عادەتەن ئێمە بە شێوازێکی تر بەکاری هێنین وەکو چاوساغ نییە چاوساغ ڕاستەوخۆ پەنجانە بۆ ئەپەیا ئەیکاتەوە بەڵام ئێمە بە چەپ و ڕاستە یان بەلای ڕاستە یان بەلای چەپە ئەڕۆین یەک یەک تا یەکێک بەرنامەکان نەگۆڕێ کام بەرنامەمان بوێت دوو جار کلیکی لەسەرەکەی نەکرێتەوە بۆیە ئەمە بە دەنگیش پێتان ئەڵێ وابزانم. بەڵێ بەڵێ خۆی بە دەنگە. بەڵێ بەڵێ. بە دەنگ بۆمان ئەخوێنێتەوە بۆیە بۆ نابینا یاخود بۆ نەخوێنەوار خۆی شتەکەت بۆ خوێنێتەوە بگرە زۆر ئاسانترە ئەگەر کەسێک چاوساغ بێ و نەخوێنەوار بێت لەوانەیە بە وێنەی شتەکان لەبەر بکات ئەمە وێنەی دەسێکە ئەمە وێنەی ئەوەیە ئەوە شینە ئەوە زەردە بەو شتانە ڕەنگ شتەکان لەبەرەکە بەڵام نا بۆ نابینایەکی نەخوێنەوار زۆر زۆر کارئاسانی کردووە ناوی شتەکان هەمووی ئەخوێنێتەوە تاکە شت کە لێی بێ بەشە بێت چات کردنە. زۆر باشە کاک سەروەر تا چەنێک تواندراوە ئەو پرۆگرام سازی کە ئەکرێت بۆ ئەو ئامێرانەی کە نابینایان بەکاری دەهێندن پرۆگرام سازیەکی سادە و ساکار بێت و چۆن ئەم پرۆگرام سازیە دەکرێت؟ بەڵێ ئێمە ئەگەر لە تاکەوە دەست پێکەین هەوڵی تاکمان هەیە هەوڵی ڕێکخراوەمان هەیە هەوڵی حکوومەتمان هەیە من خۆم وەکو تاک هەوڵم ماوە ئەو شتانەی کە سێرم کرد نابینا چی مەعاناتێکی هەیە ئەو مەعاناتی بۆ پڕکەمەوە وەکو ڕێکخراوەش کاری لەسەر کراوە خۆشبەختانە لە کوردستان ڕێکخراوی ڕۆشنایی دڵ بۆ خزمەت بە یەکۆ کارمان کردووە کۆمەڵە بەرهەمێکمان بەرهەمێناوە هەندێکیان ئەتوانین بڵێین لە تەواوی دنیاە پێشتر دروست نەکراوە بۆ نابینا نەک ئەوەی کە ئامێرەکە قورس بێ و پێیان نەکرێت بەڵکو فکرەکە نەبوو پێش ئێمە فکرەکە وجودی نەبووە بەوان لەوان نمونە لەوانە کە هەر ساڵ 2024 عەرزمان کرد مامۆستای برایل بوو بۆ نابینا کە ئەتوانێت فێری خوێندن و خوێنەواری بکات لە ماڵەوە کەسێکی نابینا توانێت فێری ڕێنووسی برایل ببێت و پێشکەوتنیشمان هەیە لەسەر ئاستی حکومەتەکانە بە نمونە حکومەتی ئەمریکا داوای لە کۆمپانیای ئەپڵ کردووە کە ئەبێ VoiceOver پەرە پێبات پەرەی زیاتری پێبا بۆی کە ئەو چەند سەد ملیۆن کەسە نابینایی کە لە دنیای هەن ئەوانیش بێبەش نەبن لە بەکارهێنانی ئایفۆن ئەمە لە لایەکی تریشەوە دیسان لە ڕووی تیجارتەوە تیجارتێکە بۆ خۆی چونکە چەند سەد ملیۆن کەسێک ئایفۆن بەکارێنێت وای لێ ئایفۆن بەکاربێنن کەواتە ئەو کۆمەڵە کڕیاریشی بۆ خۆی ڕاکێشاوە لەو لاشە کارێکی ئینسانی کردوە بۆیە ئەم سێ هەوڵەمان هەیە و بە هەر سێ لایەنەکە بەردەوام هەوڵ ئەدرێت چ لەسەر ئاستی تاک بێت چ لەسەر ئاستی ڕێکخراو بێت چ لەسەر ئاستی حکوومەتەکان بێ هەوڵ دەدرێت بەردەوام کارئاسانی زیاتر و زیاتر بکرێت بۆ بە تایبەت نابینایان چونکە ڕەنگە بۆ ئەوان قورسترین حاڵەت بێ بۆن کەسێکی نابیست هەرچۆنە بێ شاشەکە ئەبینێ بەڵام ئەم چکە شاشەکە نابینێت زۆرترین کارئاسانی ئەبێ بۆ بکرێ هەرچەنە بۆ کەسانی نابیستیش دیسان شتانێکی زۆر کراوە لەوانە بە subtitle کردنی ڤیدیۆکان تۆ کاتێک کە سەیری ڤیدیۆیەکەیت ئەو لە قسەکانی تێناگات ئەیکا بە subtitle بۆی یەکسەر ئەیکا بە ژێرنووس بۆی ئەمە شتێکی موهیمە حەتا بۆ زمانی کوردیش ئێستا لە هەنێ application ا هاتووە ڕاستەوخۆ بۆت ئەکا بە ژێرنووس و تەنانەت لە یوتیوبیشا کاتێک کە سەیری ڤیدیۆ ئەکەیت subtitle ی تیایە و خۆشبەختانە خەریکە زمانی کوردیشی بۆ زیاد ئەکرێت. زۆر باشە باسێکی ئەو ئامێرەمان بۆ بکەی کە لە ساڵی 2024 نمایشتان کردووە کە نابینایان فێری خوێندن و نووسین ئەکات و پیشانیشمان بدەیت چۆن کار ئەکات. بەڵێ. ئەم ئامێرەمان هەیە ئەمە ئێستا من ئەگەر بەدەست خۆم بیرم بەم شێوەیە شێوازی بەکارنانی ئامێراکە چۆنە سەرتە داگیرسێندرێت. ڕێکخراوی ڕۆشنایی دڵ. باشە ئەمە وەکو intro یەک ناوی ڕێکخراوەکەت پێڵێ لە شەش دوگمە پێک دێت ئەمە بۆ برایلە چکە برایل خۆی لە شەش خاڵ پێک دێت خاڵی یەک و دوو سێ خاڵی چوار پێنج شەش بە بەرز بە نووسینی ئەم خاڵانە پیتەکانە نووسری ئیتر هەر زمانە و بە شێوازی خۆی ڕێکی خاتەوە دوای ڕێکخستنەوەی دەست ئەنین بە دوگمەی دەست پێکردنە. تکایە هەموو خاڵەکان بسڕەوە پێش دەست پێکردن. ئەمە وەکو ڕێنمایی یەک ئەڵێ بێ هەموو خاڵەکان بسڕێتەوە. دەست پێکردن قۆناغی پیتەکان. پیتی پ لە چی پێک دێت؟ ئەمە ئێستا من لەم جیازە گەیشتمەتە مەرحەلەی تاقیکردنەوە چونکە ئەم جیازە تەبیعەتی چۆنە لە کۆمەڵە قۆناغ پێیە قۆناغی ڕاهێنان. قۆناغی پیتەکان، قۆناغی ژمارەکان، قۆناغی هێماکان. هەر یەکێک لە قۆناغەکان کە دەست پێکات خۆی فێرتەکا بۆن پیتی پ لە چی پێک دێ، پیتی ت لە چی پێک دێ، هەموو پیتەکانت پێڵێ و لە کۆتاییشا ئینجا تاقیکردنەوە تەکا. ئێستا من لە قۆناغی تاقیکردنەوەم. لە کۆتایی هەموو قۆناغەکانیشا جیازەکە خۆی ئەبێتە شەهادەیەک و بەڵگەنامەیەک بۆ تۆ کە فێری بڕایل بووی. بۆ؟ لەبەروی لە کۆتاییا voice ێک یەتە سەر جیازەکە پێت ئەڵێ کە تۆ خاوەنی شەهادەیت بۆ ڕێنووسی بڕایل، ئیتر تۆ بچیتە هەر شوێنێک، هەر ڕێکخراوێک، هەر شوێنێک کە ئەم جیازەت پێ بوو، ئەو voice ە تیایا active ببوو، ئیتر ئەم جیازە بووەتە شەهادەیەک بۆ تۆی نابینا کە ئەتوانی بەکاری بێنیت. خۆشبەختانە ئەمە موهیمەکەشی لەوایە کە ئەو ئەتوانێ هەر کەسێک نابینا بێ لە ماڵەوە خۆی فێری بڕایل بێت لە ماوەیەکی زۆر کەمە پێویستی بەوە نەبێ هاتوچۆیەک کات چکە وەک ئەزانین نابینا ڕەنگە باری دارای زۆر جێگیرتر نەبێ وەک کەسێکی ئاسایی هەرچەند کە لە ئێستا بەداخەوە عامەتەن خەڵک وای لێهاتووە بەڵام بۆ نابینایی قورسترە هەم چوونە دەرەوە هەم مەسروفات بۆیە هەر لە ماڵەوە ئەتوانێ زۆر بە ئاسانی فێر ببێ و زۆر کارئاسانی بۆ کا و خۆشبەختانە تەواوی ئەو سەوتانەش کە تیایەن هەمووی کوردین و بە کوردین ڕێنماییەکەن. زۆر باش کاک سروە گیان دواتر دێینە سەر ئەو ئامێرانەی دیکەش کە هێناوتە لەگەڵ خۆت ئینشاڵا. کاک سیروان بەڕێزتان پێم وابێ شارەزان لە بواری programmer یانی بەو پێی کە بەڕێزتان شارەزان لە بواری تەکنۆلۆژیادا ئێوە ئەو شارەزایی کە هەتانە لە بواری تەکنۆلۆژیادا چۆن پێشکەشی کۆمەڵگای ئەکەن زیاتر دەتوانی سوود بە چ لایەنێکی تەکنۆلۆژیا بگەێنیت یاخود کەسانێک کە لەوانەیە شتێکیان لێ عاسی بێت کێشیان بۆ دروست بێ چۆن دەتوانن پەیوەندی بە جەنابتەوە بکەن کێشەکەیان بۆ چارەسەر بکەیت؟ من لە تەقریبەن ساڵ 2017ەوە دەستم کردەوە بەرهەمێنانی ئامێر بە گشتی بەرهەمێنانی ئامێر و ڕۆبۆت و ئەو پێویستیانەی کە هەن چ لە بواری automation چ لە بواری IoT بەڵام سپاس بۆ خوا لە ساڵی 2018ەوە پەیوەندیم کرد بە بەڕێز مامۆستا عوسمانەوە و دواتریش ڕێکخراوی ڕۆشنایی دڵ کە دامەزرا بەردەوام هەر فکرێکی تازە هەبووبێ بەیەکەوە کارمان لەسەری کرد و هەر لایەنێک تریش هەبوو یارمەتیین بەردەوام کە کاری لەسەر کەین پەرەی پێ بەین و هەر لە نابیناکانیش هەر نابینایەک بە نمونە کاک سیروان کە ئێستا خۆی لێرەیە هەر فکرێکی لاو بێ یەکسەر چوتی ئەم فکرەیە هەیە ئەتوانن تەتبیقی کەن و سپاس بۆ خوای تر ڵێ عیلم بەرەکەتی تێکەوێ جارێ بۆ شتەکە تا ئەو کاتەش کە پێیان توم هەر لە مێشکیشمان نەبوو بەڵام ئەو دەقەیە کە پێیان توم عیلمەکە بەرەکەتی تێکەوتووە و هەر لەو دەقەی کە ئەو باسی شتەکەی کرد وتومە دروست ئەکرێت پێش ئەوە دروستیشم نەکردووە قەت. بەڵام کە وتومە دروست ئەکرێ وەرە بە فیعلیش دروست کراوە سپاس بۆ خوا زیاتر لە دوانزە بەرهەممان هەیە تا ئێستا بۆ نابینا کە زۆربەی بەرهەمەکان 50 دانە و سەدانەی لێ بەرهەم هاتووە و پێشکەش کراوە بە نابینایان. زۆر باشە کاک سیروان هەر ئەم پرسیارە ئاڕاستەی جەنابت بکەم جەنابتان لە بواری تەکنۆلۆژیادا زیاتر چی پێشکەش بە کۆمەڵگا ئەکەن یاخود کەسێک ئەگەر شتێکی لێ خراپ بێت پەیوەندی بە جەنابتەوە بکات زیاتر شارەزایی جەنابتان لە چیایە؟ من تەبعەن لەگەڵ ڕێکخراوی ڕۆشنایی دڵ بۆ خزمەت کارەکەم ئێمە لەوێ ئستۆدیۆکمان هەیە دراما بەرهەمەهێنین ئیتر زنجیرە درامامان هەیە و درامای ئەڵقە ئەڵقەشمان هەیە من بۆ خۆم لە کاری مۆنتاژە خزمەتەکەم سپاسەکەم بەڕێزی کاری مۆنتاژەکەن لەوێ ئەکتەرەکانیشمان هەمویان نابینان جارجار چاوساخشی تیەکەی بەڵام ڕێژەی زۆرینە وەربگرین زۆرینەیان نابینان و توانیمانە کە بەبێ هیچ ڕاهێنانێک بەبێ هیچ خولێک کۆمەڵێک ئەکتەری زۆر باش پێک بهێنین. خەڵک چۆن ئەم فلیم و درامایانە ببینێ؟ لە کوێ داتان ناوە؟ لە کوێ بڵاوتان کردۆتەوە؟ لە ڕاستیا ئێمە لە 2018 و 19 توانیمان لە کەناڵێک بڵاوی بکەینەوە بەڵام ئێستا لە ئێستەیا لە هیچ کەناڵە بڵاو ناکرێتەوە تەنها لە واتسئاپ گروپێکمان هەیە گروپێکی گشتیە هەر کەس خوازیار بێت دەتوانێت بێتە ناو گروپەکەوە پەیوەندیمان پێوە بکات یاخود پەیوەندی بە ڕێکخراوەکەوە بکات ئەتوانێت بێتە ناو گروپەکە داخڵ بێت لەو گروپەیە هەر کاتێ درامامان هەبێت ئێمە لەوێ بڵاوێکەینەوە زیاتر شەوانی جومعە لەسەر شەممە یاخود شەوانی سێشەم لەسەر چوارشەم ئێمە دراما بڵاوەکەینەوە. کەسێک چاوساغ بێت توانی بێتە گروپەکەتانەوە؟ بەڵێ. وەکو من؟ چەندین چاوساغمان تیایە. ئێ لەشتان ساغ هیچ کێشەمان نیە دەرگامان بۆ هەموو کەسێ واڵایە خزمەتمان بۆ هەمووانە. کاک سیروان وەکو ئەوەی کە تۆ لە تەکنەلۆژیا لەو بوارەیا شارەزایەکی باشت هەیە تا چەنێک ئێوە ئاگاداری دوایین داهێنانەکانی تەکنەلۆژیان کە خزمەت بە نابینایان دەکات؟ عەفو تا چەنێک؟ تا چەنێک ئێوە وەکو خۆتان ئاگاداری ئەو داهێنانانەن کە خزمەت بە شتێکی نوێ کە بڵاو بکرێتەوە بۆ نابینایان؟ وەڵایی عادەتەن لەبەرەی ئێمە تێکەڵ بە تەکنەلۆجیان هەر کاتێک کە شتێکی تازە بەرهەم بێت ئێمە ئیشەڵا یەکسەر لێی بە ئاگاین هەتا لەم ماوەیە. توانیان کە ناتقی کوردی دروست بکەن بهێننە بەرهەم بۆ کۆمپیوتەر، بەڵام بەداخەوە هێشتا نەگەشتۆتە مۆبایلی زیرەک، بەڵام لە کۆمپیوتەرا کە شتێک بە هەواڵ بڵاوەکرێتە بە وێنە بڵاوەکرێتەوە یەکسەر ئەم بە کوردی بۆت ئەخوێنتەوە بە شێوازێکی زۆر زۆر perfect سپاس بۆ خوای گەورە ئەمە هەنگاوێکی زۆر زۆر باش بوو. ئەمە بۆ بۆ ویندۆز و کۆمپیوتەرە بە وەی نەهاتووە بەڵێ بۆ ویندۆسی کۆمپیوتەرە بۆ ویندۆسە پێشکەوتووەکانیشە بۆ ویندۆسی حەوتوانە نابێ. کاک سرور تا چەند گرنگە کەسێک کە خاوەن پێداویستی تایبەتە، کەسێک کە نابینایە، تەنها و تەنها لە ماڵەوە دانەنیشێت، پەرە با بە تواناکانی خۆی، وەک خۆت ئاماژەت پێکرد لەوانەیە هەر سەرەداوێکی پێویست بێت کاک سرور بچێتە نێو بواری تەکنۆلۆژیا وردە وردە ڕادێت و دەتوانێت زۆر بە ئاسانی فێر ببێت زیاتر زۆر جار لە لە کەسێک کە چاویش چاوساغیش بێت. بەڵێ بەڕاستی وەکەڵێ فێربوون و زانیاری نەک بۆ ئینسان تەنانەت بۆ غەیری ئینسانیش هەر دروستە هەوڵی بۆ بدرێت. بۆیە ئێمە گەر دیقەت بین هەموو ئینسانێک کاتێک کە لەدایکە بێ هەر لە بچووکی و یەکسەر هەوڵە درێ ئەڵێن دەی زوو گەورەی بیخەینە مەکتەب. کەواتە عیلم قیمەتێکی زۆری هەیە. وەکو زانایەک هەبوو لیان پرسی عیلم قیمەتی چییە؟ وتی قیمەتی عیلم ئەوەیە حەرام ئەکا بە حەڵاڵ. وتیان چۆن؟ وتی پەرجین بێ لە ڕووی هەموو بیسەر و بینەرێک. وتی سەگێک بهێنە ئەگەر کاتێک کە ڕاوەکەیت ئەو خواردنەت بۆ بێنێ ئەتوانی بیخۆیتی نا لەبەرەوەی حەرامە وتی بۆ تانجیەک کە بۆ بێنێ حەڵاڵە وتی وەڵا نازانم وتی لەبەرەوەی ئەو تانجیە عیلمی پێ ئەزانێ چۆن ئەو خواردنە هەڵگرێت ئەوەندە قەبی پیا ناکە کە بچێ بە ناو گۆشتکە بەس ئەوەندەی کە چەرمەکەی بگرێت ئەیەنێت بۆیە لەمەوە بۆمان دەرکەوێ عیلم تەنانەت توانای هەیە لە هەندێک حاڵتە حەرامەکا بە حەڵاڵ حەڵاڵ حەرامەکات نەک ئەوەی کە بیشەرعێنێ بەڵکو هەر بە تەبیعەتی حاڵ شتەکە خۆی وای لێیەت. بۆیە بۆ نابینا بە تایبەت تر زۆر گرینگە یان تۆ ئێمە وەکو ئینسان چەندێک گرینگە بخوێنین و بخوێنەوە بۆ نابینا ڕەنگە زۆر زیاتر گرنگ بێ بۆی کە بتوانێ خۆی بۆ کۆمەڵگاکەشی بسەلمێنێ کە بەڵێ نابینابوون زەحمەتە بەڵێ ژیان قورسرەکە بەڵام نابینابوون مانای ئەوە نییە کە ئیتر تۆ ئەبێ لە ماڵەوە دابنیشی بەڵکو هەوڵەیە بەردەوام بخوێنت و بخوێنێتەوە وە سپاس بۆ خوا ئێستا چەندین ئالات هەیە چەندین هۆکاری پێشکەوتن هەیە حتا تەنانەت بەم دوایانە ChatGPT هاتووە کە ڕەنگە ئەگەر تاقەتی خوێنەواریشت نەبێ خۆی بەس ناوی کتێبەکەی بەرێ ئەگەر ئەو کتێبە 300 لاپەڕەی بۆ تەکا بە دە لاپەڕە و پوختەکەت پێ ئەڵێتەوە کە ئەمە پێشکەوتنێکی گەورەیە بەهۆی ژیری دەستکردەوە هاتووتە ئاراوە بە تایبەت زۆر بۆ نابینا من ئەتوانم بڵێم ئەمڕۆ لە هەموو تەواوی مێژوو کارئاسانی زیاتر کراوە بۆ نابینا بە تایبەت بۆی کە هەوڵ با بخوێنت و بخوێنێتەوە ئەگەرچی لە ماڵەوە بێ ئەگەرچی بتوانێ بێتە دەرەوە لە هەموو حاڵەتێکا ئەتوانێ خۆی پڕ زانست و زانیاری بکا بۆی کە لە هەموو شوێنێک و لە هەموو مەجلیسێکا لە هەوڵ با لە هەمووان زیاتر قسەزان بێ و ئێمە خۆشبەختانە نابینای وامان هەیە کاتێک کە یێتە مەجلیسێکەوە ڕێگە بە چاوساخەکان نایە قسە بکەن ئەمەندەی عیلم پێیە حتا هەڵەسێ لە مەجلیسەکە هەموویان ڕوویان لە دەمی ئەوە ئەڵێن بزانین ئەو ئەڵێ چی. ئەمە شتێکی زۆر خۆشە کە تەواوی نابینا یاخود حەتا هەر ئینسانێک بێ هەوڵ بات لە ڕووی عیلمەوە خۆی بەرەو پێش بەرێ جای تر گوێ بۆ نیە لە چ بارودۆخ و ژینگەیەکایە. زۆر باشە کاک سرور دوایی دێمەوە لای تۆ باسێکی جیازەکانی تر و ئامێرەکانی ترمان بۆ بکەی کاک سیروان هیچ گەنجێک هەبوو یاخود هیچ کەسێکی تر هەبوو کە نابینا بێت و داوای هاوکاری لە تۆ بکات کە بیەوێت لە تەکنەلۆژیایە زانیاری پەیا بکات و و هەروەها یاخود تۆ چۆن ئەتوانیت یاخود کەسێک کە بیەوێت دەست بکات بەوەی کە لە تەکنەلۆژیایە زانیاری پیا بکات و بێتە کەسێکی شارەزا لە بواری تەکنەلۆژیا چۆن دەست پێ بکات؟ سەرەتاترین ڕێگا چییە بۆی کە بێتە نە بواری تەکنەلۆژیا کەسێک کە نابینا بێت؟ خۆی هەموو کەسێک وەک کاک سەرۆر وتی پێویستەکە هەوڵدا بۆ زانیاری و بۆ فێربوون وەک چۆن خوای گەورەش لە قورئانا فەرموویەتی اقرأ باسم ربک الذی خلق پێویستەکات ئێمە بخوێنین پێویستەکە هەوڵ بدەین بۆ مەسەلەی ئەوەی کە باشترین ڕێگا بۆ ئەوەی فێر ببێت پێویستەکات لە مۆبایلەوە دەست پێ بکات کە فێر ببێ و ئێمە لە ڕێکخراوەکەشمان چەندین جار خولمان هەبوو کە توانیمانە کار ئاسانی بکەین بۆ ئەو نابینانەی لە هەر بوارێکە کە پێویستەکە فێر بێت هەوڵدا فێر ئێمە کارئاسانی بۆ کەین و تا ئێستاش چەندین خولم کردوێتەوە و ڕێکخراوەکەشمان چەندین خولی کردوێتەوە بۆ ئەوەی کە بتوانین نابینا زیاتر بەرەو پێشەوە بەرین. ئەو ناڕەحەتیانە چیە کە یەتە پێشەوە بۆ ئێوەی نابینا لە بواری تەکنەلۆژیا بە تایبەت؟ وەڵاهی زیاتر تاکە شت ئێمە کە مۆبایل و شت بۆمان نەخوێنتە مۆبایل و کۆمپیوتەر بۆمان نەخوێنتە وێنەیە بەڕاستی ناڕەحەتی کردوین هەرچەندێک هەندێک کات ناتق توانیوێتی voice over توانیەتی پێناسەیەکی ناو وێنەکەش بک بۆمان کە ئەمە چەند نەفەرێکن وەستان بەڵام هەرشتا وەکو پێویست نییە بەڵام لە هەموو بوارەکانی ترایە. ئەتوانم بڵێم زۆر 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 بە ئاستێکی باش پێشکەوتوینە. زۆر باشە. ناڕەحەتی بۆ دروست نەکردویت. دەست خۆش بێ. کاک سەروەر باسی یەکێکی تر لە جیازەکانمان بۆ بکەی چۆن ئەتوانێت سوود بە نابینایانان نابینایان بگەیەنێت. بەڵێ تەبعەن لێرە کاتژمێری تایبەت بە نابینامان هەیە. بەڵێ. ئەمەیان هی ساڵی 2023 ئەمەیان هی ساڵی 2024 یانی بەم قەبارەیە بچوک بووەتەوە وا لێهاتووە وەکو مدالیا ئێستا بەکارێت. ئەم کاژمێرە دەنگدانێکی باشی هەبوو حەتا لەسەر ئاستی ئێراقا دەنگدانەوەی هەبوو چونکە کاژمێرێک بوو تایبەت بە نابینا و بە زمانی کوردی بوو ئەو کوردانەی کە لە دەرەوەی کوردستانیش ئەژیان زۆر خوازیار بوون کە بگات دەستیان و حەتا کەسانی چاوساغیش کە حەزیان کرد بزانن ئامێرێک بە زمانی کوردی چۆن کاژمێرێکە بۆ ئەخوێنێتەوە. گرنگیەکی ئەم ئامێرە لەوایە کە پێویستیەکی گرنگی ڕۆژانەی هەموومانە. بۆیە نابینایان زۆر دڵخۆش بوون پێی زۆر بە داهێنانێکی گەورەیان زانی کە ئەم داهێنانە کراوە سپاس بۆ خوای گەورە بەتایبەت ئەمەیان توانرا 150 دانی لێ بگەینتە دەست نابینایان بە چەنە بەداخەوە لە چاو ڕێژەی نابینایانی کوردستانە کەمە بەڵامی تر وەکەڵێ توانای ڕێکخراوەکەش هەر ئەوەندە بوو کە بتوانین ئەوەندە تەوزیعکەین و سپاسی هەموو لایەنانشکەین کە لە ڕووی مادیەوە support ی ئیشەکەیان کرد. ئەم کاژمێرەشیان هەر هەمان کاژمێرە بەڵام بچوک کراوەتەوە تایبەتمەندیەکانی زیاد کراوە لەوانە کاتی بانگی بۆ زیاد کراوە و کاتی بانگەکانیش بۆ چەند شارێکن و کۆمەڵە وردەکاری تر کراوە لە ڕووی تەکنیکیەوە بۆ ئەم کاژمێرە کە وای کردووە لەم کاژمێرە گەورەیان پێشکەوتووتر بێت. زۆر باشە کاک سیروان دەکرێت کەسێک کە نابینا بێت بتوانێت پەرە بە توانای خۆی بدات لەگەڵ یا بە شاز لە شازەکان هەلێکی کار بڕەخسێنێ بۆ خۆی لە بواری تەکنۆلۆژیای ئەو تا بەڕێزتان شارەزان لە بواری مۆنتاژە کە شتێکی زۆر زۆر وردە یەکێکە لەو شتانەی کاک سیروان من زۆر ڕقم لێیەتی لەبەر وردەکاریەکی زۆری هەیە ینی تەحەمولێکی هەیە بەڕاستی کە لە میدیایە من شتێک کە حەزم لێ نەبێ ئەوەیانە و خۆشم فێر کردووە الحمدلله بەڵام هەر تۆزێ وردەکاری و ئەوەی هەیە تا چەند گرنگە پەرە بە توانای خۆی با لە هەر بوارێکا بێت بتوانێت شێواز لە شێوازەکان هەلی کاری بۆ بڕەخسێت و لەگەڵیا کەرتی تایبەت سەرمایەداران بتوانن لە کۆمپانیاکان لە شوێنەکانیان نابیناش دابنێن لە کارەکانیان نەبووی کە بتوانن ئەوانیش دەستکەوتێکی مادیان هەبێت کە زۆر جا توانایان لەوانەیە زۆر لە چاوساغێ زیاتر بێت. خۆی زۆر ڕاستە تاکە کێشەی ئێمە ئەوەیە قەناعەت هێنانە بە کەسی چاوساغ. بەڵێ. ئێمە گرفتی زۆر گەورەمان هەیە لەوەی کە چاوساغ قەناعەتی بە توانای نابینا نییە. زۆر کات ئێمە ئیسە من بۆ خۆم لە بواری مۆنتاژا توانیم تا ئاستێکی زۆر باش پێش بکەوم بەڵام تا ئێستاکەش هیچ کەناڵێک هیچ ڕادیۆیەک با بڵێن زیاتر ئێمە لە بواری ڕادیۆیا توانین کار بکەین لەبەرئەوەی لە وێنەیا ناتوانین کار بکەین لە سوڕە ناتوانین بەڵام لە مەسەلەی سەوتیە سوپاس بۆ خوا تا ئاستێکی زۆر باش پێشکەوتینە هیچ ڕادیۆیەک تا ئێستا نەیتوانێت دان بەوە بنێ یاخۆ تا ئێستا نەیتوانێت پشت بۆ نابینایەک ببەستێت کە لە بەشی کۆنتڕۆڵ کارەکانی بۆ ڕایی بکا یاخود دایبنێ لە بەشی پەیوەندی کە نابینا یەکێکە لەو کەسانەی کەوا ئەتوانێ زۆرترین ڕەقەم لەبەر بکا نابینامان هەیە تا 8000 ڕەقەم ڕۆشتوە مە نابینامان هەیە تا هەزار و ئەوانە ڕۆشتوە هەزار و قسوور ڕۆشتوە زۆر باشە. بەڵام ئەمە تا ئێستا کەس نەیتوانیە دان بەمە بنێت کە پشت بەوە ببەستێت نابینایەک لە بەشی پەیوەندیەکان دابنێت تا کارەکانیان بۆ ڕای بکات. زۆر باشە کاک سەروەر گیان زۆر بە کورتی باس لە کۆتا ئامێرەت بکەی کە کردووتانە دەرفەتمان ئەوەندە نەماوە ئامێرێکی دیکە هەیە وابزانم ئاماژەی پێ بکەی. بەڵێ یەکێکی تر لەو ئامێرانەی کە هەمانە کە لە هەر ئەمساڵە بڵاوکرێتەوە کە ئەویش پرنتەرێکە کە توانای هەیە یارمەتی کەسانی نابینا بات ئەو تێکستانی کە بۆیان یاخود ئەو ڕاپۆرتانی کە هەیانە ڕاستەوخۆ بۆی نێرن بەبێ ئەوەی خۆیان دەستکەن بە تایپکردن خۆی بۆیان تایپەکە بە شێوازی برایل واتە شێوازی نووسین یاسایی خۆی ڕاستەخۆ convert ەکە بۆ برایل و و پرنتیشەکە بۆی کەسانی نابینا بتوانن بیخوێننەوە. زۆر باشە هیچ شتێکتان نەماوە لە کۆتاییدا ئەگەر ئێمە باسمان نەکرد بێ ئێوە بتانەوێ ئاماژەی پێ بکەن؟ نا من هیوای سەرکەوتنتان بۆ خوازم دەست خۆشی بەرنامەکەتان لێ یەکەم. دەستەکانت خۆش بێت زۆر سوپاس بۆ بەڵێ فەرموو. ببورە هیوادارم هیچ نابینایەک لە ماڵەوە دانەنیشێت بڵێ من هیچم پێ ناکرێت چاوەڕێی دەستی خوشک و براکانی بێت ئەمڕۆ تەکنەلۆجیا زۆر پێشکەوتووە ئەمڕۆ سپاس بۆ خوای گەورە ئەتوانین تا ئاستێکی زۆر زۆر باش خۆمان پێش بکەوێنین بۆیە هەموویان سەرجەم نابیناکان و کەسانی ئاسایش هیوادارم هیچ کات نەوەستن هەمیشە هەوڵ بدەن کە تواناکانی خۆیان پێش بخەن سپاس بۆ خوای کارئاسانی زۆر زۆر کراوە. یاخوا دەستان خۆش بێ زۆر بەخێر بێن بەڕێز کاک سیروان عوسمان شارەزا لە تەکنۆلۆژیا و هەروەها کاک سەروەر عیزەت شارەزا لە بواری programmer یاخوا بەخێر بێن سپاس بۆ ئەم دەرفەتە. سپاس بۆ ئێوەش هەمیشە سەرکەوتوو بن. بەخێر بێن یاخوا.